ئەم کاتە و هەموو کاتێکتان باش بینەران و بیسەرانی کوردستانی شنوێ مێرپەروەرم و لەگەڵ میوانی بەرنامەکەم بە یارمەتی هاوڕێی هاوکارەکانم لە کوردکانالەوە لە خزمەتاندا دەبین. بەپێی ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکانی پەرلەمانی ئەوروپا، پارتە ڕاستڕەوەکان و پۆپۆلیستەکان لە وڵاتانی جۆراوجۆر لەوانە ئالمان، فەرەنسا، ئوتریش و ئیتالیا لە زیادکردنی دەنگەکانیان بە بەراورد بە قۆناغی پێش و سەرکەوتوو بوون. دوابەدوای ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکانی پەرلەمانی ئەوروپا بوومەلەرزەیەکی سیاسی فەرەنسی هەژاند. پارتی ڕاستڕۆ بە سەرۆکایەتی ماری لۆپەن بە 32% دەنگەکان بوو بە بەهێزترین حیزب لە مڵاتە. ئەمە لە کاتێکدایە کە پارتەکەی ئێمانوئێل ماکرۆن سەرۆکۆماری فەرەنسا تەنها 16% دەنگەکانی بەدەستێناوە. دوابەدوای ئەم شکستە قورسە، ئێوارەی ڕۆژی یەکشەمە 9 ژوان ماکرۆن پەرلەمانی فەرەنسی هەڵوەشاندەوە و لە وتارێکی تەلەڤیزیۆنیدا بەڕێوەچوونی هەڵبژاردنی نوێی لە 30 ژوانی ئەمساڵدا لە مڵاتە ڕاگەیاند. پەیوەندی کورد و فەرەنسا مێژوویەکی دوور و درێژی هەیە. سەرەتای پەیوەندیەکانی نێوان کوردستان و پاریس دەگەڕێتەوە بۆ سەفەری شەریف پاشا بە مەبەستی بەشداریکردن لە کۆنفرانسی ئاشتی کە لە ساڵی 1919 لە پاریس بەڕێوەچوو و ساڵی 1920ش پەیماننامەی سیڤەری لێکەوتەوە. بەرگەکانی 61، 62، 63 پەیماننامەی سیڤەر کە تایبەت بوون بە مافی دەوڵەتی کورد بەشێکی گرنگی بۆ لۆبیکردنی ژێنەرال شەریف پاشا دەگەڕێتەوە. هەروەها لە سەرەتای مانگی ئاپریلی 1991 زاینی کاتێک کورد لە باشوور کەوتنە بەردەم هەڕەشەی سوپای باس و ملیۆنان کەسیان بە ناچاری بەرەو سنوورەکان هەڵاتن، فرانسوا میتەران سەرۆکی ئەو کاتی فەرەنسا دەست بەجێ پێشنیازی دروستکردنی ناوچەی ئارامی بۆ هەرێمی کوردستان ڕاگەیاند. لەبەرەوەی فەرەنسا ئەندامی هەمیشەی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتیە پێشنیازەکە ڕۆژی 5 ئاپریلی ساڵی 1991 بە هێند وەرگیرا و بڕیاری 688 دەرچوو کە ئەمە بە یەکەم بڕیاری نێودەوڵەتی سەبارەت بە کێشەی نەتەوەی کورد لە دوای پەیمانی سیڤەر دادەنرێت. بۆ تاوتوێکردنی پرسی هەڵبژاردنی پەرلەمانی ئەوروپا و بڕیاری ئەمانوئێل ماکرۆن بۆ هەڵوەشاندنەوەی پەرلەمانی وڵاتەکەی و هەروەها ئاوردانەوەیەک سەبارەت بە پەیوەندی نێوان کورد و فەرەنسا و هەڵبژاردنەکانی فەرەنسا کە بەڕێوە دەچێت، وتووێژێکمان دەبێت لەگەڵ بەڕێز دکتۆر ئاسۆی حەسەنزادە مامۆستای زانکۆ. ئەو کاتت باش و زۆر سوپاس دکتۆر ئاسۆ بۆ بەشداریکردنت لە وێژمان. هەروەک ئێستا ئاماژەم پێکرد بەپێی ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکانی پەرلەمانی ئەوروپا، پارتە ڕاستڕەوەکان و پۆپۆلیستەکان لە چەند وڵات لەوانە ئالمان، فەرەنسا، ئوتریش و ئیتالیا دەنگەکانیان بە بەراورد بە قۆناغی پێش و زیادی کردووە. هۆکارەکانی ئەم ڕەوشە و کاریگەری لەسەر ئایەندەی یەکێتی ئەوروپا بەڕێستان چۆن هەڵی دەسەنگێنن؟ سلاو لە جەنابت و لە هاوکارانت لە کورد کانال و سلاو بۆ بینەرانی بەڕێزیش. ئەرز بێ هۆکاری ئەم دۆخە یعنی هەڵکشانی پارتە ڕاستڕەوە توندڕەوەکان کە دیارە لە وڵاتی دیکەشن لە وڵاتانی ئەوروپای ڕۆژهەڵاتیش وەکو لەهیستان و مەجارستان یا لە هولەند و بێزگە لە وڵاتانی جەناب باست کرد ئەم هەڵکشانە دەبینین لە هێندێک قۆناغ لە مێژووی گەلاندا لەبەرەوەی کە بەتایبەتی لە دنیا ئەمڕۆدا دیاردەکان پەیوەندیان پێکەوە هەیە. خەڵک ئاگادارە کە لە دنیادا و لە وڵاتەکانی دیکەدا بەتایبەتی لە وڵاتانی دراوسێدا چ دەگوزرێ دەبینی کێشە نێوخۆییەکان بەتایبەتی کێشە ئابوریەکان و کێشەکانی بڵێن لە بواری پێکەوە ژیان و ناسنامە تاثیر وەردەگرن لە هەلومەرجی نێونەتەوەیش. جا ئێستا وەکو هێندێک قۆناغی دیکەی مێژوو ڕۆژئاوا هەروەکو لە ئەمریکا دەیبینین لە ئوروپاش ئێمە شاهیدی بڵێن هەڵکردنی ڕەشەبای تونندڕەوی ڕاستی تونندڕە و
پوپولیزم و ناسیونالیزمی دولتی حین اوی که دولتان بیانوه به حساب بو زابون بسر چشکانیان دا بسر خویان بسر قاوغی خویان دا خویان داق خنوا و جوریک لسازی بلین پاتریوتیسم و ناسیونالیزم بدن بجوریک بمبستی راششانی دنجی خلق و پرتانه که ام بانگشه دکن او بلین لانی نیونتوی کتی لهر ولاته کش تایبت مندی خوی واده که امشته بیت پیشوا بونمونه لفرانسا ام دتوانم بلا 30 سال فرانسا لسر هندیک پرسی آبوری و دارایی و کمالایتی چشه هیا ام ولاته گرفتاری کمال چشه کلکبویا که تا استانه انتوانی و چهر سری بکن لبواری مسئله بیکاری ملبواری بیمه کمالایتی بیمه خانه نشینی و زورشتی دیکه دا فرانسا ولاته که زور کورپوراتیسته و تا سینفکان زور بهیزن و اجماع اگه دروز نبینه لینوان راستو چپ در لسر چهر سر کردنی او چشانه و او گلی کشا که لگل ویده گلی که پیشکوتی و اهلی کاره بلام آماده نیا لجرف شاری او چینو تویجه جور بزورانه در بینن سنتیزی که بکن بلن با هاولک بدین ام زیله ام نوی هاولک بده بوی کلو چشانه پسینه دره جا اصلا بلامشته چی دیکی پیو زیاد بو و لو حلب جاردنه در بو امش بکو کرد اوی انا گرینگه اوش اوی که پرت راست تند رو وکان زور لطبلی ناسنامه یهویتی فرانسا پیکوژیان و پرسی کوچران و آوانه و ددن و اوشی پیو زیاد بو که برزسته ترین لراستی دا فاکتره بلان به هر حال اوی که لپارلمانی اوروپا دیت منتنیا بزور بخیر اگر عرض بکم لگل اوی دا که راستی تون درو بحلکشانی چی برچاوی بخوی و دید بلام بلین هاو چشکان زور تیگ نشون هشتا اوان به هز بون لدورکانی آینده داده توان به هز تریش بن کاری گری بخنه سر چاره نوسی یشتی اروپا بلام هر وکو دیتمن پیما به پیری بو ارسولا واندرلاین سروشی کمیسیونی اروپا لراستی دا به زوری نی دنگ به تایبتی ای راستی میانه حلب شیر درای و کوابو جاری هاو چشکان هشتا زور تیگ نشون بتایبتی که گروپکانی راستی تون رو لنیو پارلمانی اروپا دا یه گرتونی چشان لبینی خواهند دا زور هیا کوابو جاری شتی که زور گوره روی ندا تنیا مترسی و یکی بونمون اگل فرانسا سرکوتو بنی علا ولاتی دی که اوانه دا توانن که کمیسیری اروپایی یا او وزیرانی نونرایتی دولتک دا کن لشورای اروپا دا بلانی خویان دا یعنی کاندیدی جگای پسندی خویان داری بکن او دمی کاریگری نن لروی نهادی و بلکل لروی سیاست بریار لسر دراوکانی روز و ام پناغ دا دتوان کاریگری دارنیم بله با دکتر اسو بین سر باسی ولاتی فرانسا که زور زو در انجامی حلکشانی دنگی راست روکانی لیدر کوت چون که ایمانوئل ماکرون سرکوماری ملاتا بریاری که کتوب ری در کردو با حلوشانوی پرلمان داوای حلوشانی پیش وقتی پرلمانی کرد که بریار روژکانی 30 جوان و 7 جولای برای افچید. پیم خوش خوین نوی برستان با هم حلوستی ماکرون بزانم که چیه؟ بگشتی باوری ایوه با باوری ایوه گرینگی و درسکانی هم حلوشان پیش وقتی پرلمانی فرانسه لچی دایه؟ ارز به زور درسی تی داره. پیش هموشتگ او درسی که اما وکو چاوه دیری علا دور و چاوی دیده کن ای پلب جاردن بگشتی لفرانسا یکای دیموکراتیک لولاتی چی آزاد ده وکو فرانسا پیش دا درسی دیموکراسیه. چاوی بکن حلب جاردنی دور یکمی یعنی یک شمه آینده تقریبا هاو کهت لگل حلب جاردنی سرکوماری لیران برآورده چی زور سرتایی دبینیم که چند از جوازه که دموکراتیک ولایتی چی دموکراتیک ده ولایتی چی دیکتاتور لید را ده درس چی دیگه هر لبواری که دموکراتیک ده که بگیش تیپیم خوشه بیرون نوی بونوی نوکانی و بجردکانی کاری سیاست ها امن از بونی خومت بیدلم تقریبا 15 سال پیش استا که من فرانسا بزیهشت
ئاشنابووم بە هەموو سیما سیاسەکانی فەرەنسا. بەڵام تقریبا دو سێ ساڵ پێشستاکە گەڕامەوە هیچ کەسم نەدەناسی لە نێو سیما بەرجەستە دیارەکاندا، نەک لە کەسانی پلەیەکدا، بەڵکو لە کەسان و سیما پلەیەک پلە دوو پلە سێەکانیشدا هیچ کەسم نەدەناسی. مەعنای ئەوەیە کە ئەگەر یەک دوو کەسی لێ دەرکەم، بەڕاستی هەموو نەوەی پێشوو جێگای خۆی داوە بە نەوەی نوێ. وە بە تایبەتی و ئەوەشە کە لایەنەکانی بڵین لایەنی ماکرۆن و لایەنی ڕاستی تووندڕە و کای پێ دەکەن کە لەوەیاندا هەردووچاک باش دەکەن، ڕۆڵی پلەیەکیان داوە بە دوو کەس لە کەمپی خۆیان هەر کامەیان کە تەمەنیان لە خوار 30 ساڵەوەیە. یعنی تەسەور کە ئەمە 7 جولای ئایندە، یا بەڵام 8 جولای لە فەرەنسا لە هەر حاڵدا سەرۆک وزیرێک دەست بەکار دەبێت کە زۆر گەنجە. ئەوەندەی دەگەڕێتەوە سەر کارەکەی ماکرۆنیش کە پرسیاری جنابت بوو بە تایبەتی ئەمن پێم وایە ماکرۆن ڕیسکێکی زۆر گەورە و هەڵسەنگێندراوی کرد و فەرەنسای خستە بەر مەترسێکی یەکجار گەورەوە. ماکرۆن باسم کرد کە فەرەنسا لە مێژە 30 ساڵ لە گرفتاری کۆمەڵێک کێشەی گەورەیە و ماکرۆن بۆ خۆت دەزانی کە لە چەپەکان بوو، لە پارتی سۆسیالیست بوو، بەڵام ئەو وەختەی بوو بە سەرکۆمار حیزبێکی دروست کرد کە نە چەپ بوو نە ڕاست بوو، سەف ئارایی چەپ و ڕاستی تێکدا. و ئەو سەف ئاراییە ئێستا لەگەڵەوەدا چەپ و ڕاستمان هەرماوە، بەڵام حیزبە نەریتیەکان سەنگی خۆیان لەدەستداوە. تەسەور کە حیزبێک 50-60 ساڵ حیزبی حکوومەتی بووە، ئەو حیزبە حکوومەتیانە نە پارتی سۆسیالیست نە پارتی کۆماری هیچیان ئێستا دەوری یەکەمی کای سیاسی ڕۆڵی یەکەم ناژێرن. ئەوەش بەمە دەڵێ کە لە دیموکراسیەکی ڕاستەقینەدا هەموو شتێک سەیادە، و ئەوەی کە بیپارتیسم یعنی دوو حیزبی بوون وەکو لە ئەمریکا و لە ئینگلیستاندا ئێستا شەرماوە، لە وڵاتانی ئوروپای قاڕەییدا کە فەرەنسا لە پێشە و لە دیارترین وڵاتەکانیانە ئەوە لە بین چووە. ئەوە زۆر سەرنجڕاکێشە و ئەمن پێم وایە شتێکی زۆر باش نییە، چونکە دەبێتە هۆی کە تەناوبی دیموکراتیک زۆر ڕوون نەبێ، پرۆگرامەکان زۆر تێکەڵ پێکەڵ بن و پۆپولیزم مەجالی زیاتری بۆ بێتە پێشی. پاشان دەرسێکی دیکە ئەوەیە کە بژاردەی سیاسی کاربەدەستان ئەگەر بێت و بەرپرسیارانە و ئازایانە نەجوڵێنەوە و لە قۆناغێکدا ئیمتیاز بدەن بە گوتاری تووندڕەوی وەکو بەشێک لە چەپەکان و تەنانەت و بەتابەتی ڕاستەکان و خودی ماکرۆنیش کردیان، ئاخیرەکەی هەر دەبێتە هۆی بە قوتبوونی ڕاستی تووندڕە، چونکە خەڵک دەڵێن جە باشە ئەمە ئەگەر دەنگ بدەین بە لایەنێک کە گوتاری تووندڕەوی هەیە، دەنگ بە ئەسڵەکەی دەدەین، دەنگ بە کۆپیەکەی بۆ بدەین، کەوە بوو ئەوەش هەر خراپە. ئێستا واز ئەکە بە جۆرێکە کە تەنانەت بەشێک لە پارتی کۆماری سەرکردەکەیان سەرۆکەکەیان بە تاقی تەنیانی پارتی کۆماری پارتی ژاک شیراکە، پارتی ژنرال دگۆل کە ئەوانە تەواوی ژیانی سیاسیان زۆر بە توندی دژی ڕاستی تووندڕە و ڕاوەستاون کەچی سەرۆکەکەیان بە تاقی تەنیا لەگەڵ مارین لوپێن کەوت. و ئەنجامەکەی دەبینی دەرسێکی دیکە ئەوەیە کە لە کای سیاسی دیموکراتیکدا خەڵک پێی خۆش نییە دەستی با بدرێ، یعنی ئەوە ئەنجامی خراپی لێدەکەوێتەوە. و ئەو بڵێن بڕیارەی ماکرۆنیش کە بە تاقی تەنیە دای بە پەلە وەکو فەرمووت بە کوچپوری ئەو بڕیاریدا، بەبێ ئەوەی کە ڕاوێش بکە، بەبێ ئەوەی کە وەخت بدا بەلایەنە سیاسیەکان کە کەمپین و هەڵمەتێکی هەڵبژاردنی ڕێکوپێک بەڕێوە بەرن و ئەو تەپو تۆزی سەرکەوتنی ڕاستی تووندرە لە فەرەنسا بنیشێتەوە، ئەوە هەر مەترسی دروست کردووە کە ئەنجامی گەورەی لێ بکەوێتەوە. ئاخرین جار لە فەرەنسا کە ڕاستی تووندرە و لە فەرەنسا لەسەر کار بوو لە شەڕی دووەمی جیهانی بوو، ئەو دەمی کە فەرەنسا داگیر کرا بوو لەگەڵ دەوڵەتی نازی ئەڵمانی. ئەو دەوڵەتە هاودەستی دەکرد کە ئێستا بوو یەکەم جار لە مێژووی ئەو وڵاتەدا خەریکە بە شێوەیەکی زۆر دیموکراتیک تووندڕەوەکانی ڕاست دێنە سەرکار. و ئاخر دەرسیش ئەگە بیڵێم ئەوەیە کە دیارە نامی بسمە نێو
وودەکارەکانی سیستمی حکوومەتی فەرەنسا، ئەمە سیستمێکی نیوە پارلمانی و نیوە ڕیاسی یا سەرۆکایەتیمان هەیە. بەداخەوە ئیمانوئل ماکرۆن هەروەکو نیکۆلا ساکۆزی و بە پێچەوانەی زۆر لەسەر کۆمارەکان و هۆلاندیش ئەوانە زیاد لە ڕادە دەسەڵاتەکانی خۆیان بەکاربرد و ئەوە هاوچێشە نەهادیەکانی لە فەرەنسا تێکدا و دیسان دەرفەتی دروست کرد بۆ ئەوەی کە ڕاستی توندڕە و گەشە بکات. بە هەر حاڵ ئەمن پێم وایە ڕاست ماکرۆن ڕیسکێکی زۆر گەورەی کردووە و جارەکانی پێشوو کە پارلمان هەڵوەشێندرابووە، ژنرال دوگۆل و فرانسوا میتران کە کردوویان لە هەڵبژاردندا دەنجیان بردبووە، یعنی دەنگەکانیان بردبووە، بەڵام دوگۆل و میتران لە شوێ ماکرۆن لە شوێ جگە و پێگەکەیان یەک نییە. ئەم زۆر دەترسم وەکو شیراکی بەسەر بێژە، شیراکیش ئەو کاری کردو لە هەڵبژاردنی پارلمانیدا دۆڕاندی سۆسیالیستەکان هاتنە سەرکار. جا ئەوەی ئێستا ئەمە چاوەڕوانی دەکەین و ئەگەری یەکجار یەکجار زۆرە ئەوەیە کە شتێک ڕوودا لە فەرەنسا کە پێی دەڵێن کۆهابیتاسیۆن، واتە کوپێکەوە بوون یا ناچاربوون بە پێکەوە کارکردنی دوو کەمپی تەواو دژی یەکتر لەلایەک سەرکۆمارێکمان هەیە کە لەبەرەیەکە دوایش حکوومەت لەبەر ئەوەی کە پارلەمان دەنجی پێدەدا و پارلەمانیش هەڵبژێراوی خەڵکە، حکوومەت لە کەمپی تەواو پێچەوانە بێ یا نەخێر هیچ زۆرینەیەک بۆ دەست نەکەوێ و فەرەنسا کەمێک بۆ ئیتالیای ساڵەکانی نەوەدی لێبێ ئەوەی کە حکوومەت جێگیر نەبێ، سەقامگیری نەبێ و بکەوێتە حاڵەتی بڵێن دەوڵەتێکی گرنگی وەک فەرەنسی وای لێبێ کە ئیدارە نەکرێت، بەتایبەتی کە سەرکۆمار ناتوانێت دوای هەڵوەشاندنەوەی پارلەمان جارێکی دیکەش هەتا دەبێ ساڵێک ڕاوەستێ بۆی دیسان هەڵبژاردنی گشتی بانک بداتەوە، مەگەر ئەوە کە بۆ خۆی دەست لە کار چێشێتەوە. بەڵام ماکرۆن کوتوێت تێگەل لەم هەڵبژاردندا بشی دۆڕێنێ زەحمەت، یعنی نایهوێ دەست لە کار بچێشێتەوە بۆی هەڵبژاردنی سەرۆکایەتی دیکە بکرێتەوە. و بە هەر حاڵ ئەوە وەزعەکەیە، من پێم وایە ماکرۆن هەڵەی کرد. زۆر باشە. هەروەک دەزانین پەیوەندی کورد و فەرەنسا مێژوویەکی دوور و درێژی هەیە. پێم باشە پێشەوەی بچینە سەر کاردانەوەی گۆڕانکاریەکانی پاش بڕیاری ماکرۆن، کەمێک باسی مێژووی پەیوەندی کورد و فەرەنسامان بۆ بکەیت. ئەو پەیوەندیانە ئێستا چۆنە و لە چ قۆنە ڕێکدایە؟ لە پێشەکەی جەنابت دا زۆر بەباشی بڕگە سەرەکیەکانی ئەم پەیوەندی نێوانگەلی فەرەنسا و گەلی کورد باس کرابوو، ئەمن ناسمۆ نێو وردەکاریانە. هەر ئەوەندە دەڵێم کە ئەو پەیوەندی پێشتریش دەستی پێکردبوو لە ڕێگای میسیۆنێرە مەسەبیەکانەوە کە دەهاتن بۆ ڕۆژهەڵات، پاشان پاشەڕی یەکەمی جیهانیمان هەیە، جێبەجێنێبوونی پەیمانی سڤر بە پرسایەتێکی گەورەی ئەخلاقی و حقوقی خستە سەرشانی فەرەنسا بەڕووی گەلی کورد، یانی نەهامەتی گەلی کورد بەشێکیشی بە دەلیلێکی گەورە دەگەڕێتەوە سەر گوێنەدانی بریتانیا و فەرەنسا بە جێبەجێکردنی پەیمانی سڤر و جێکردنەوەی لێگەڕان بە جێکردنەوەی ئەم پەیمانە، جێگرتنەوەی بە پەیمانی لۆزان. دوایە ئەمە لە فەرەنسا دیاسپۆرای کوردیمان هەیە، دیارە دیاسپۆرایەکی زۆر بە قوەدنی لە چاو ئەڵمان مەسەلەن. ئەم دیاسپۆرایە دیاسپۆرایەکی کاری بوو، ئابووری بوو لە ساڵەکانی شەستدا زۆرتر هاتو بێزگرە و فەرهەنجانەی جەنابت باست کرد یا ئەو سیاسیانی وەختی خۆی کە باست کردن. کوردی باکوور بوون، ئێستاش زۆرینە کوردی باکوورن لێرە. ئەمە لە فەرەنسا تەقریبان 150,000 کوردمان هەیە کە زۆرینیان کوردی باکوورن، بە هۆکاری ئابووری هاتوون. دوایە لە هەشتاکاندا بە دەلایلی سیاسی کوردی پارچەی دیکەش بە تایبەتی ڕۆژهەڵات و باشووری کوردستان هاتوون بۆ ئێرە. تەنیا دەمهەوێ بڵێم لە بەشە مێژوویەکەیدا پێش ئەو شتەی جەنابت باست کرد، یعنی لە راپۆرتەکەت ئەنداهات بوو پاش گۆڕەوەکەی باشووری کوردستان لە 92 و بڕیاری 1688، پێش ئەو دەمیش شتێک هەیە کە بەداخەوە کەس باسی ناکە و لە هیچ گوێنە نەمبیستو باس بکرێت، ئەوەیە کە تەنانەت پێش ڕوخانی ڕێژیمی سەدام حوسێن، ئەو وەختەی کە ئەنفالی بادینان بەڕێوەچوو، ژمارەیەکی زۆر کوردی بادینان بەڵێن بە شێوەی دیاری کراو ئاوارەی تورکیا بوون، هەر ئەو دەمی لە ساڵی 89 باشترە بڵێم، شتەکە 88 ڕۆژدا لە ساڵی 1989
یعنی 2 سال پیش ملین آزاد بونی باشوری کردستان مادام میتران صدان بنمالی کردی بادینانی هنا بو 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 فرانسا بشه ویشی گشتی اگه ملین استاواز اکتران سیاستی دولتان بوانیش لنیوانیش دا دولتی فرانسا ام بداخو دبه بلن سیاستی چی کردیان یا روبه کردیان یا بلکو سیاستیان لگل کردی هر بشکل کردستان تابع و پیروی سیاست یعنی لگل او دولتی که حاکمه بسر کردستان ده. جا لباری باشوری کردستان بو خودتان باستان کرد و با هم کس نسره و با باکور و روش آواش سیاست که از پارادوکسی زورتی ده با هوی پیوندیکن لگل دولتی ترکیه یعنی لده یک پشگیری هیا یعنی هو گیری هیا هاو پیوندی هیا بتعبیتی لروج آوای استا یعنی روج آوای کردستان لەگەڵ باکووریش ئەگەر بزانین هۆلاند چی کرد لە کاتی شەهید کردنی سەکینە جانسز و هاوڕەکانیدا ئەنیشتی باشەیە بەڵام پارادۆکسیشی زۆر تێدایە لە بواری چاولێکردنی مەسەلەن پەکەکە لە فەرەنسا بەنسبەت ڕۆژهەڵاتیش بەداخەوە شتەکەوە یعنی دەوری ڕێبەری شەهید دکتۆر قاسملوو بۆ هەموو کەس دیارە کە بەتایبەتی نەکرد بۆ کوردی ڕۆژهەڵات بۆ پەیوەندیەکانی گەلی کورد و فەرەنسا لەگەڵ هەموو کورد تەنانەت بەگەڵ باشوریش ئەو ڕێگاکەی لێداوە ئەو پێشەنگ بووە ئەو ڕستەشکێن بووە پەیوەندیەکان لە هەشتاکاندا لە سەردەمی سۆسیالیستەکاندا باشتر بوو لە ئێستا بەو مانایانی ئێستا پەیوەندی نەبێ یا هۆگری نەبێ بەتایبەتی لە کاتی شۆڕشی ژینادا ئەمە زۆر هەنگاوی گەورەی هاو پەیوەندیمان دیت بەڵام لەو ئاستەدانی کە ئەمە دەتوانین چاوەڕوانی کە بەرحاڵ کورد لە فەرەنسا گەلێکی ناخۆشەویست نییە گەلێکی خۆشەویستە ینی لەگەڵ ئەرمەنیەکان پێم وابێ کورد ئەو گەلەیە کە ینی ڕوانگەیەکی باشتریان لەسەری هەیە ئەگەر باسی بژاردەی سیاسی بکەین بەڵام لە بواری لۆبیگێریەوە بەداخەوە کورد لە فەرەنسا لە دامەزراوەکانیدا جا ئەو هۆکارەکانی جۆراوجۆر کاتی بەرنامەی پێناگرم لە دوان كاغاسو أولانا سركياني اللي حلو جارنا كدا ركابري يكتر دا كان كامانان باشان جياوازي بروغراما كان يان لاشي دايا باوش ببرسم بيدوايا كاميان شانسي سركوتني زورترا عرض بيه لانا سركيا كان بو ايكا باسي اوشتانا ناكين كبو خي بو بينيري كورت زور جالبني لانا سركيا كان اكا زور صادي بكينيوا لاني ماكرونا حزبكي ماكرونا سركومار پاشان دو لایەنی دیکە زۆر بەرزەستەنی شەشیان ڕاستی توندڕەوە ئەوەی لۆپێن کە دیارە گەنجێکی هەناوەتە پێشێ بۆ ویکا بەسەر وەزیر بە ناوی باردێلا دوایە چەپی باوڵێن چەپی توندڕەویش مان هەبوو بەسەر حکایەتی مێلانشۆن بەڵام ئەوانە کارێکی باشیان کردەوەی ئێستا لەگەڵ سۆسیالیستەکان و هەندێک لایەنی دیکەی وردەلایەنی چەپی دیکە ژینگە پارێزان و ئەوانە یەکیان گرتووە بەرە یەکی چەپی هاوبەشیان پێکەناوە و لایەنە سەرەکیەکان جیاوازی بەرنامەکانیان لە چیدایە دیارە لە زۆر شتدا جیاوازیان هەیە لە بواری پرسی ژینگەدا پرسی وزە سیاسەتی بڵێن ئابووری سیاسەتی ماڵیات کێشەی کەسری بودجە کە کێشەیەکی گەورەی فەرەنسایە کێشەی ئۆتۆریتەی دەوڵەت بەتایبەتی لە بواری دەستگای قەزایی و پۆلیس و ئەوانەدا لە بواری سیاسەتی دیفاعیدا پرسی بێکاری مەسەلەی نیهادەکان نیهادە سیاسەکان چۆن ڕیفۆرم بکرێن ئەوانە هەموو هەندێک جیاوازیان هەیە جاری واشە زۆر پرۆگرامەکان ینی هاودژیان تێدایە وەگێک دەچن ئەوە ینی سەف ئاراییەکان لە ڕووی فکریشەوە زۆر کەم ڕەنگ بوونەتەوە ئێستا بەڵام ئەمن لەسەر ئەوەشەی ناڕوم بۆیکە ئەوەیان بۆ بینەرانی ئێوە زۆر جالب نیە ئەوەی کەم پێم خۆشە لێرەدا باسی بکەم جیاوازیانە لە بواری سیاسەتی نێونەتەوەیی لە بواری سیاسەتی نێونەتەوەییدا تەبعەن هەم ماکرۆن و هەم چەپەکان کراوەترن زۆرتر لەگەڵ هەمگەرایی و هاوکاری نێونەتەوەی نا ئەوەش پێشەمان لە ئاستی یەکێتی ئەوروپادا بە پێچەوانەی ئەو دووبەرەی دیکە یعنی ماکرۆن و چەپەکان توندڕەوەکان ڕاستی توندڕە و لە ئەنگری ئەوەن کە یەکێتی ئەوروپا لاواز بێ بەشداری دەوڵەتی فەرەنسا لە بودجێ یەکێتی ئەوروپا زۆر کەم بکرێتەوە
کمیسیونی اوروپا کە نهادی ئیجرایی دەوڵەت یەکێتی اوروپا واتە حکومەتی اوروپا کمیسیونی اوروپا لە حاڵێکی دا هەندێک لایەنی چەپ داوا دەکەن ئەسڵان سەرۆکی یەکێتی اوروپا بە هەڵبژاردنی گشتی هەڵبژێردرێ ئەوان دەڵێن نا ئەسڵان دەبێت بکرێتە سکرتاریای یەکێتی اوروپا یعنی هەر تەنیا کاری ئیداری و بڵێن کار بە ڕێکێری بکە توانای ئەوە نیە بێکی پێشنیاری قانونەکان بکە و لە بواری بۆ نمونە سیاسەتی دیفاعیشدا ڕاستی توندڕۆ پێشنیار دەکات مەسەلەن هێندێکیان ئەو فکریان هێنا کە ئەسڵان فەرانسا لە ناتۆ بێتە دەرێەوە شتێکی زۆر سەیر دەبێت و پاشانیش لەو باوەڕەدان کە مەسەلەن ماکرۆن دەڵێ فەرانس ئەوروپا پێویستە بە خۆت بکرێ لە کێشە نێو دەوڵەتەکاندا لە قەیرانە نیزامیەکاندا هەر بۆیە پێویستە هێزێکی سوپایەکی ئەوروپیمان هەبێ بۆی کە خێرا بتوانین بیجۆڵێنین لە هەندێک حاڵەتدا لە حاڵەتیدا توندڕەوەکان تەنانەت هەندێک بەشی چەپیش بە مێلاشۆنیشەوە زۆرتر پێیان وایە کە نابێ هێندە دوور بڕۆین و پێویستە سەروەری دەوڵەت وڵاتی فەرەنسا بپارێزێت زیا مەسەلەن لە قەیرانی ئوکراین هەم چەپی توندڕۆ و هەم ڕاستی توندڕۆ دژی ئەوەن ئوکراین بێتە نێو یەکێتی اوروپا لە حاڵەتیدا دەزانین چەند ڕۆژێک پێشێستا وتووێژەکانی هاتنی ئوکراین بۆ نێو یەکێتی اوروپا وەکو ئەندام دەستی پێکردووە ماکرۆن تەنانەت لە ئەنگری ئەوەیە کە ئەگەر پێویست بێ هێزی سەربازی و ئاشکاری سەربازی و ئانەش کە دیارە بە جۆرێک دەستیش پێکردووە ئامادەکاریەکانی بچن بۆ ئوکراین لە حاڵەتیدا توندڕەوەکان هەم لە ڕاست و هەم لە چەپ دژی ئەوەن کە شتێکی وا بکرێ توندڕەوەکانی ڕاست دژی ئەوەن کە تەنانەت مووشەکی درێژمەودا بدرێ بە ئوکراین یعنی لەو شانەدا زۆر محافزەکارترن و لە قزەیەکی دیکەی نێو دەوڵەتیدا کە بۆ گەلی کوردیش بێگومان گرینگە چونکە زۆر مەسەلەی کوردی خستۆتە ژێر قەراوی زیاد تحت شوعای خۆی قەرار داوە مەسەلەی فەلەستینە بڵێن چەپ لەگەڵ ئەوەیە کە هەر ئێستا دەوڵەتی فەلەستین بەڕەسمی بناسرێ لە عینی ئەوەیدا کە کوتوویانە کە کردەوەی تێروریستی حەماس محکوم دەکەن بەبێ ئەوەی کە حەماس بە تێروریست ناوبرن و ئەوەش کەمێک لەسەریان گرانکەوتووە لە حاڵەتیدا ڕاستی توندڕە و زۆر دژە عەرەبە زۆر دژە فەلەستینە و بە هەر حاڵ و دژی ئەوانە دژی ئەندامەتی تورکیەشن لە یەکێتی ئەوروپا ئاخر خاڵ کە پرسیارت کرد لەبارەیدا کێهان شانسی سەرکەوتنی زۆرترە یا هەڵسەنگاندنی پرۆگرامەکانیان ئەمە پێم وایە ئێستاش پرۆگرامی لایەنی ماکرۆنی واقعبینانەترە سەیرە 48 ساڵە ڕێژەی بێکاری بەقەد ئێستا لە فەرەنسا نزم نەبووە تەنانەت بێکاری لە دەغدەغەکانی ژمارە یەکی خەڵکی فەرەنسا لەو هەڵبژاردنەدا نییە ئێستا و لەو ماوەیدا کە ماکرۆن لەسەر کار بۆ زیاتر لە دوو میلیۆن و نیو کار دروست کراوە شغل دروست کراوە کەچی ماکرۆن بەهۆی تەکڕەویەکانی بەهۆی ئەوەی کە زیاد لە ڕادە بەدەر مەغرور بوو زۆر ڕیاسیانە جوڵایەوە زۆر تەکڕەوی کرد زۆر پارسیانە ڕەفتاری کرد لە خەڵک دوورکەوتەوە ئێستا کەوتۆتە حاڵەتێکی ئاواوە و پاشانیش ئەو لە هەموو هەڵبژاردنەکاندا کای سیاسی خولاستە دەکردەوە لە ڕووبەڕووبوونەوەی خۆی لەگەڵ ڕاستی توندڕەوە چونکە پێی وابگەوە کە خەڵک لە هەر حاڵدا دەنگ بە وی دەدا نەک ڕاستی توندڕەوە جا ئێستا بۆ خۆی دەوچاڵەکەوتۆ کە بولایەنەکانی دیکەی نابووە و ئەوە بوو بەهۆی کە ڕاستی توندڕە و بە قووەت بێ لایەنی چەپی ڕاستی توندڕە و ئێستا بەهێزە و بڵێن یەکەمە لە ڕاپرسیەکاندا یعنی با بڵێن ئەوان ئێستا تەقریبا 36-37 لە سەدی دەنگەکانیان هەر لە دەوری یەکەم پێدێ لە حاڵەتیدا ماکرۆن تەنیا 18-19% دەنگەکانی لەگەڵە و چەپیش بەرەی چەپیش لە دەوری بڵێن 26-28 لە سەد چەپ وعدی زۆر گەوری داوە بە خەڵک لە واری بەرزکردنەوەی داهاتەکان بەتایبەتی ئەوانەی کە پێویستیان زۆرترە کەم دەرامەدەکان وعد دەدا کە پێداچوونەوە بە ڕیفۆرمی خانە نشینی بکە بە ڕیفۆرمی ڕاستی توندڕە وعدی داوە ڕاستی چەپیش بەرەی چەپیش
بەڵێنی داوە کە بە ریفۆرمی بڵێن بیمی بێکاری دەچێتەوە. ئەو وەعدانە سەرنجڕاکێشن بۆ خەڵکی، بەڵام لایانی ماکرۆنی دەڵێ ئەگەر ئێوە ئەو شتەی بکەن بەبێوە کە بڵێن داهاتەکەی لەکوێ، یعنی بە چی تەمویلی دەکەن، هەم پارەی لەکوێ دێنن بەبێوە کە ماڵیات بەرز بکەنەوەیز لایەنێکیش ناوێرێ. بەڕاستی زۆر لە پرسی بەڕوونی باسی پرسی ماڵیاتی دەوڵەمەندەکان بکات، دەڵێ فەڕانسی تووشی وەشکستی دەکەن. لە ئاخریشدا ڕاستی تونندڕە و شەپۆلێک دروست بۆ ئێستا کە بە قازانجییانە هەلو کوتم مەزیان زۆر باشە بەداخەوە. پرۆگرامەکان زۆر زبد و نەقیزە لەبەرۆکی قەت لەسەر کار نەبوون ناکارەمەیان هەر ئێستا پێوە دیارە، ناپوختە ژیان پێوە دیارە. بەڵام بە هەر حاڵ باەکە بەلای بڵێن جەهەتی واندا بە قازان جیوان وەرە خەریکە بە قازان جیوان دەسوڕێتەوە. بەڵام ئەوانیش ئەو مشکلیان هەیە لە فەڕەنسادا بە شێوەیەکی نەریتی هەمیشە لە کاتی ئاوادا بەرەیەکی یا سەدێکی کۆماری، یعنی چەپ و ڕاست و هەموو ئەوە چەپ ڕاستی میانە یەکیان گرتووە بە دژی ڕاستی تووندڕە و ڕاسیستەکان. ڕەنگە ئەوە ببێتە هۆی یەکەوان نێ نەسەرکەر، بەڵام ئەم پێم وانییە هێندەش خۆشببی نین، چونکە هەتا هاتووە ئەو سەد کۆماری خوازە، ئەو یەکگرتنی خەڵکی فەرەنسا بە دژی تووندڕەوی ڕاست و ڕاسیست هەتا هاتووە لاواستر بوون بە تایبەتی کە لەبەرەی چەپ سەرکردەی هەرە دیار میلاشۆن کەسێکە کە جاری وایە قسەی زدی یەهودی دەکا، ئەوە زۆر گران لەسەری تەواو بووە و لە پرسی فەلەستیندا زۆری مبالغە کرد بە لایەنگری لە عەرەبەکان، ئەوە بە زەرەر یان تەواو بوو، چونکە دەزانین ڕاستی تووندڕە و هەمیشە دژی یەهودی بووە. کەچی ئێستا بە زیرەکی هاتوون پرسی یەهودیان لە بیر بردوێتەوە دژی جولەکەکان نین، ئێستا دژی موسڵمانانن، یعنی ئیسلامیان، دژایەتی لەگەڵ ئیسلامیان کردوتە ئەسپی شەڕی خۆیان. ئەمن پێم وایە موعجزە دەبێت ئەگەر ماکرۆن بیباتەوە. ماکرۆن بە دڵنیاییەوە ئەو زۆرینە نسپێش کە هەیە بوو لە پەرلەمان بە تەواوی لە دەستی دەدا، ئێستا ئایا چەپ بەرەی چەپ دەیباتەوە یا بەرەی ڕاست شانسی زۆرتر ڕاستی تووندڕە بڵێن؟ ڕاستی تووندڕە و شانسی بردنەوەی لەسەر پیماوی ئەوان دەیبەنەوە. بەڵام ئایا دەتوان زۆرینەیەکی مطلق بۆ خۆیان کەسب بکەن کە حکوومەتی لە پارلەمان پێک بێنن؟ ئەوەیان ئەمن نازانم، تەنیا ڕۆژی 7 جولای ئەوە دەردەکەوێت. ئەگەر ڕاستڕەوەکان لە فەڕانسا دەسەڵات بەدەستەوە بگرن، دکتۆر ئاسۆ، ئایا کاریگەری نەرێنی لەسەر کورد لە وڵاتە و لەسەر پەیوەندی لە مێژینەی کورد و کورد لەگەڵ فەڕانسا دادەنێ؟ تەوسیە یا پێشنیارت بۆ دەنگدەرانی کورد لە فەڕانسا چییە؟ وەڵا من پێم وایە دەنگدەری کورد لە فەڕانسا پێشدان دەبێ وەکو ئەگەر تەنانەت جنسی یا هاوڵاتی فەڕانسەش بێ، دەبێت پێشدا بزانێ ئەو کۆچەرە. ئەمن وشەی کۆچەر بەکار دەبم چونکە کۆچبەرم پێغەڵەتە. ئاوا چاو لە خۆی بکات پێشدا، چونکە من هاوڕێی کوردم هەیە کە دەڵێ ڕەنگە دەنگ بە تووندڕەوەکانی ڕاست بدەم لەبەرەوەی کە لەباری ئابووریەوە ئەوان دەتوان قەت نەهاتوون سەرکار با ئەوانش تاقیب بکەینەوە. کێشەوەیە مەسەلەر تاقیکردنەوە نیە لە وڵاتی دیکەدا کە ڕاستی تووندڕەوە هاتووتە سەرکار لەسەر کاریش ماوەتەوە. و لە ڕاستیدا مەترسیشی کە هەیە ئەوەیە کە هەرۆکو ماکرۆن کوتی دیارە وەک سەرکۆمار نەدەبوو قسەی وابکە، بەڵام قسەکەی تاڕادەیەک ڕاستە، دەڵێن مەترسی شەڕی براکوژی هەیە، یعنی شەڕی مەدەنی، ئاشتی مەدەنی تێک دەچێت لە فەڕەنساوە تاڕادەیەک ڕاستە بۆ، چونکە ڕاستی تووندڕە و کار لەسەرەوەی دەکات کە زیاتر لە پێشوو کۆمەڵگای فەڕەنسی دابەش بکات، ئەم چین بەرەو ڕووی ئەو چین بکاتەوە و بە گشتی هەموو چین و توێژەکانی بە ئەسڵ فەڕەنسەوی بە دژی ئەوانەیە کە بێگانن یا بە ئەسڵ بێگانن ڕاگرێەوەش مەترسی زۆر گەورە بۆ جێگە و پێگە و سەقامگیری لە نێوخۆیی و بڕۆڵی فەرەنسا لە ئاستی نێونەتەوەیشدا دروست دەکەم. کەوا بوو ڕاستی تووندڕە ئەو مەترسیی هەیە، ئەوان کێشەی بۆ مافی مرۆڤیش دروست دەکەن. تەنانەت هێندێکیان داوا دەکەن کە فەرەنسا پەیمانی ئوروپایی مافی مرۆڤیش بەجێ بێڵێ. دژی هەموو ئەو بزوتنەوان مۆدررنانە یەکسانی خوازن، مەمثلەن ئەوەی پێ دەڵن وەکیس دژی مافی ژنانن، ئەوەی کە ژنان بتوانن مەمثلەن ئازاد بن لە بڕیارەکانی ژیانی خۆیاندا، منداڵ لەبار بەرن، دژی ئەوشتانن، دژی مافی
کمینە ڕەگەزیەکانن، کمینە جنسیەکانن، دژی کەلتورن ڕاستی تونندرە و بوونمونە وەکو لە تاریخدا دەرکەوت، وەکو نازیەکان دژە کەلتور بوون، وکوم دیکتاتۆرەکان دژی فەرهەنگن، ئەوانش دژی فەرهەنگن. بوونمونە دەڵێن ئوتوبان لە فەرەنسا دەبێ بەدەوڵەتی بکرێتەوە، کەچی داوا دەکەن رادیو تلویزیۆنی دەوڵەتی خصوصی بکرێت بۆی بتوانن ئەوە بکەن. مەسەلەن یا داوا دەکەن هەر ئۆیەک کە پارە لە دەوڵەت وەردەگرێت ینی ئیشکە لەسەر کەلتوری گەلی خۆی لە فەرەنسا بە شێوەی قانونیش پاریان ئۆتۆماتیک لێ ببڕدرێ. مەسەلەن ئەنستیتۆی کورد لە پاریس کە پێشتریش کێشەی تەمویل و دارایی دەوڵەتی هەبوو، ئەوە شامیلی وی دەکە یەکسەر مەسەلەن پارەکەی یا یارمەتی شگە لە دەوڵەت لێ وەربگرێ لێ دەستێنن. بەڵام مەسلەی ئەسلی مەسلەی هەروک کتم دژایەتی ئیسلامە، ئەوانە تەنانەت داوا دەکەن کە ڕیشەی کاتۆلیکی ئوروپا لە پەیمانیەکانی ئێشەتی ئوروپادا لە دەستوری فەرەنسادا بنووسێ لە پەیوەندی لەگەڵ کۆچ و کۆچەریەوە لە حاڵەتی دەچەپەکان داوا دەکەن کە ویزای زۆرتر بدرێ، ئەوانەی کە لێرە حەقی مانەوەی قانونیان نییە بڵێن بە قانونی بکرێن، ئەوەی کە پاپۆڕەکان ئەمەماوەی پێشستا چاوان لێو بەداخۆ پاپۆڕی کۆچەرە کوردەکان نقوم بوو دیسان قوربانی زۆری لێکەوتەوە، زۆر کارەسات بوو. ئەو پاپۆڕانە چەپەکان دەڵێن نابێ بگەڕێندرێنەوە، دەبێ بەهانانەوە بێ، دەبێ ئاژانسی فرۆنتێکس وەکو لە پەیمانەکەی تازەدا بڕیای لەسەر دراوە زیاتر بەهانای کۆچەرانی لێ قەوماوی نێو دەریاکانەوە بێ. بەڵام لەوبەری ڕاستی تونندرە و دەڵێ جاری لە ئاستی نوێنەتەوەیدا دەڵێن یارمەتی لە بواری گەشەپێدانی وڵاتانی ئەوەی پێیان دەکوت جیهانی سێهەم یا لە حاڵی گەشەدا مەشروط و مەرزدار بکرێ بەوەی کە ئەوان نەهێڵن هیچ کۆچەرێک لە وڵاتەکانی وان بێ. بۆ نمونە باشووری کوردستان کە کۆنسولی لێ کۆنسولگەری لێ و ڤیزا دەدا بە کوردەکانە، گەر بێت و کەسانێک لەوێ ڕابێن ڤیزا نابێت چی دیکە بدرێ بە کورد لە باشوور. وە بەگشتی دەیانەوێ ریفراندۆم بکەن لەسەر پرسی کۆچەریەوە، بۆ مەسەلەن بۆ ئەوەی کە ئەو شتانە بکەن تەبعیزێکی نێوخۆیی لە دژی هەرچی بێگانەیە یا بە ئەسڵ بێگانەیە بەکاربەرن. بۆ نمونە هەرچی ئیسلامیە ئەوانە دەربکەن بە تایبەتی ئەگەر مجرمێک کەسێک کەتنیشی کرد دەچێتە زیندان، سزای خۆی وەدەگرێت، بەڵام ئەگە بێت و بە ئەسڵ بێگانە بێت یەکسەر داوا دەکەن دوایە دەریشی بکەن، یا ئەوەی کە داوا دەکەن وەکو پێشتر پێشنیارکرابوو بەڵام دیوانی دەستوری قبوڵی نەکرد، ئەگەر کەسێک لە فەرەنسا بە شێوەی ناقانونی هات بێتە نێو ئەو وڵاتە ئەوە بکرێت بە تاوان بە جورم لەڕووی قانونیەوە سزای لەسەر بێ. داوا دەکەن هەر کەس دوو ڕەگە بێ لە پۆستە دەوڵەتەکاندا، یعنی مەسەن تەسەور کە ئەمن ئەگەر هاوڵاتی فەڕەنسیم هەبێت و هاوڵاتی وڵاتەکەی خۆشم ئەگەر هەبێ حەقم نیە لە هیچ پۆستێکی دەوڵەتی دابمەسرێم. داوا دەکەن منداڵەشی بێگانە، یعنی دایک و باوی بێگانە بن قانون بەپێی قانون ئەگەر لەسەر خاچی فەرەنسا لەدایک بێ دەبێتە فەڕەنسی ئۆتۆماتیک، ئەوان دەڵێن نادەبێت، ئەوە نەمێنێتەوە. ئەو کەسانەی کە مەسەلەن فەڕەنسی نیە بە ئەسڵ فەڕەنسی لێرە دەژین داوا دەکەن کە سوکاریان خێزانیە منداڵەکانیان بێن لەگەڵیان یەک بگرنەوە لێرە، دەڵێن ئەوە بە هیچ جۆر نابێ ڕێگای پێ بدرێت. تەنانەت لەوەش ئیفتزاحتر با بڵێم داوا دەکەن کە بۆ نمونە ئەو یارمەتی کۆمەڵایەتیانە کە لە بواری کرێم خان و لە بواری یارمەتی بە پەروەردەکردنی منداڵان و سوسیالەوەی پێی دەڵێن سوسیال لە ئوروپا کوردەکان ئەوە لە ئەوانەی بە ئەسڵ بێگانە ڕفز بکرێتەوە پێیان نەدرێت. و ئاخر خاڵ لێرەدا ئەوەی کە زۆر زۆر کێشەیە مەسەلە سیاسیەکەیە. ئەمن پێتان دەڵێم کە ڕاستی تونندرە وەکو هەموو ڕاستە تونندڕەوەەکانی دنیاە بینیان لەگەڵ دیکتاتۆرەکان خۆشە، ئەوانە ڕاستی تونندرە ولایانی ئەوەی کە خونیوی خۆی ناوە گلبوونەوەی نیشتیمانی مارین لۆپێن و باردلا، ئەوانە بینیان لەگەڵ رووسیە خۆشە، هەڵوێستەکانیان لە بەرامبەر دەوڵەتی رووسیە زۆر باش بوو. لە جێیەکی دیکەش باسم کردو بابی مارین لۆپێنی وتە ژان مارین لۆپێن دۆستی شخصی سەدام حوسێنی بوو، وەختی خۆی سەدام حوسێن لەبەر خاتریوی دەستی کرد بە ئازادکردنی بارمتە فەڕەنسییەکان پێش شەڕی کەنداو.
دژی هەلوکو کتم دژی هات نزیک بوونەوەی دەوڵەتی تورکیا لە یەکێتی ئوروپا و بە ئەندازەگیرانی دەوڵەتی تورکیا لە ئوروپا. ئەمن هەمیشە کوتوومە گەر ڕۆژێک تورکیا لە یەکێتی ئوروپا دە بە ئەندام وەربگیری کورد دەبێ خۆشحاڵ بێ و بە قازانجی پرسی کورتەوە دەبێ، بەڵام ئەوان دیارە ئێستا لە تورکیا ئێستادا ئەو مەسەلەی زۆر دوورکەوتووە، بەڵام بەهەرحاڵ ئەوان ڕوونن لەسەر ئەو پرسە. بەڵام لە یەک شدام دەتوانم بڵێم لەبەر ئەوەی کە سیاسەتی دەرەوە زۆرتر لە دەستی سەرکۆماردایەوە، جارێ ماکرۆن سەرکۆمار دەمێنێتەوە لانی کە هەتا ماوەی یەک، سیاسەتی دەرەوەیان زۆر ناگۆڕدرێ ئەگەر باسی پەیوەندیەکانەوە. پاشان نمونەیەکی دیکەش دێنمەوە، هەرچەند پێم وانییە ڕاستی تونڕەی فەرەنسا وابێ، بەڵام لە ئیتالیا ڕاستی تونڕە و هاتوبێتە سەرکاریش جۆرج مێلۆنیمان هەیە لەوێ کە پەیوەندی لەگەڵ باشووری کوردستان بۆ نمونە لە جاران باشتر بووە. بەهەرحاڵ ئەگەر بێتە سەر ڕێنوێنیش، من خۆم لەو جێگە و پێگەیەدا نابینم لە ڕووی قانونیش، و حەقم نییە بە کورد لە فەرەنسا بڵێم دەین بە چ بدەن. ئەمن پێم وابێ شتەکە ڕوونە، پێویست ناکە من بیڵم. تەنیا داوام لە کوردی فەرەنسا ئەوە هەیە ئەوانەی کە هاوڵاتی فەرەنسا بچن دەنگ بدەن، ئەوە مێژووی ترین هەڵبژاردنی پەرلەمانی مێژووی مۆدێرنی فەرەنسایە. دیارە لە فەرەنسا هەروەک کوتم زۆرینی کوردەکان کوردی باکوورن، جەنازەم چەندە لە ئەو شتە ئێستا کوتم لێم تێدەگەن بۆیە بلا بۆ کورمان جیجی بێژم. ئەس نزانم لە فەرەنسا ئەو کوردن بزارێ کورمان جی دەئاخرن چەند جوان پرۆگرامێ و تەمەشە دەکەن. لێ ئەس بزانم کورد کەناڵ لەسەر سەتەلایتە وان هەمیان هەیە، هەر یەکی سەربەست و ئازادە، چاوە دەنگی خۆ دەدا و دەنگ دەدا بە کێ. ئەو تشتی ئەس هیویدارم ئەوەکو هەر یەکی هەرێ دەنگی خۆ بدێ، ژبەرکو ئەنجامێن وان هەڵبژارتنان دێ باندۆرە گەلێک گرنگ و مزن لەسەر ژیان و پەشە ڕۆژە وان کورداژی بکە. سپاس. سپاس و ڕێز بۆ بەشداری دکتۆر ئاسۆی حەسەنزادە. وێرای کاروبار و سەرقاڵیەکانت کاتت بۆ وێژماندانە لە کورد کانالەوە. سپاس بۆ ئێوە شەر بژین. سپاس و خۆشەویستیەکی زۆر بۆ ئێوە بینەرانی ئازیز. تا بەی گەیشتنەوەی دووبارەمان بە تەندروستی و سەربەرزیتان دەستپێرم و کوردستانمان ئاوەتەن.